اندازەری شاوی کەرکووک ژڕای دەگەینێ پێویستە پارێزگای کەرکووک و لایەنە پەیوەندیدارەکان فشاری زیاتر بخەنە سەر وەزارەتی شارۆنیەکانی عێراق بۆ لە ماوەی چکەمدا تەواو بکرێت و هاوڵاتیان سوود لە پرۆژەکە ببین و کێشەی کەم ئاوی نەمێنێ. لەگەڵ دەستپێشی وەرزی هاویندا کەمبوونەوەی ئاو لە شاری کەرکووک سەرهەڵدەدا و بەڕێبرایەتی ئاوی کەرکووکیش حکومەتی بەغدا و کۆمپانیای جێبەجێکاری پرۆژەی ئاوی کەیوانی قۆناغی دوو تۆمەتبار دەکات بەوەی بەسستی کارەکانن ئەنجام دەدەن. کارڕووبەرەکەی 12000 مەتر سێجایە و حکومەتی بەغدا لە ساڵی 2010 بەردی بناغی داناوە و با پێی ئەو گرێبەستانی لە نێوان وەزیری شارەوانیەکان و کۆمپانیای فاو داکراوە دەبوو لە مانگی نوێی 2013 تەواو بووایە و ئاوی بەسەر دانیشتوانی شارەکەدا دابەش بکردایە. بەڵام کارەکانی پرۆژەکە لەلایەن کۆمپانیای فاو و حکومەتەوە پەخراوە و تا ئێستا لە 175 کارەکانی تەواو بوو و 125 بە تەواونەکراوی ماوەتەوە. ئێمە پرۆژەیکیمان هەیە، پرۆژەی کێوان ستیجی دوو پێڵێن مەرحەلەی دووە کە ئەبوایە مانگی نوێی ساڵی 2013 تەواو بووایە، مباشرە کراوە لە مانگی 11 2010. بەڵام ئەو کۆمپانیا کۆمپانیەکی حکومییە فاشلە، دوا کەوتووە حاڵی حازر و ئێستا هیچ ئیش ناکات. ئەمە ئەگەر بووە تا تەواو بووایە لە ناوەڕاستی 2013 حتمەن کێشەی شاریاوی کەرکووک 100% تەواو بوو. هاتنی بەلێشاوی ئاوارەکان لە پارێزگەکانی دیکەی عێراقەوە بۆ کەرکووک کاریگەری تەواوی لەسەر کەمبوونەوەی ئاوی شارەکە دروست کرد. زیادەڕەوی و پابەند نەبوونی هاوڵاتیانیش بەڕێنمایەکانەوە کێشەی کەمی ئاوی زیاتر کرد. ئەندازیارێکی ئاوی کەرکووکی ڕای دەگەیەنێت پێویستە پارێزگای کەرکووک و لایەنە پەیوەندیدارەکان فشاری زیاتر بخەنە سەر وەزارەتی شارەوانیەکان تاکو پرۆژەکان لە ماوەیەکی کەمدا تەواو ببێت و هاوڵاتیانیش بە شێوەیەکی تەندروست سوود لە پرۆژەکە ببینن. حکومەتی محەلی خۆمان بڵێن و چی جەنابی محافظە و چی ڕئیسی مەجلیسی محەلی کەرکووکە زیارەتی ئەم پرۆژەیان زۆر کردووە و پەیوەندیشیان زۆر کردووە بۆ هەردووک، چی وەزارەتی ئیسکان چی وەزارەتی بەلەدیە. هیوادارن یانی جوهودی زیاتر زەختێ زیاتر بکرێ لەسەر ئەم شێریکەیە بۆی پابەند بێ بەم عەقدەی کە تەوقیعی کردووە و بە زووترین کات ئەم ئیشەمان بۆ بکە و پرۆژەکە تەواو ببێ و خەرچی کەرکووک سوودمان بێ لەو پرۆژێ. بە پێی و ئاماری بەڕێوەبرایەتی ئاوی کەرکووک بڵاوی کردوێتەوە، هەر هاوڵاتیەک لە ماوەی 24 کاتژمێردا پێویستی بە 200 لیتر ئاوە و لە ئێستاشدا بەڕێوەبرایەتی ئاوی کەرکووک توانای دابینکردنی و بڕاوی نییە. بۆیە داواکارن هاوڵاتیان دەست بەو بڕاوەوە بگرن کە پێیان دەگات تاکو پرۆژەی ئاوی کەیوانی دوو تەواو دەبێت. هاوڵاتیانیش دڵنیا دەکەنەوە شاری کەرکووک کێشەی کەمی ئاوی هەیە نەک نەبوونی ئاو و ناهێڵن بگاتە ئەوەی کە ئاو لە شارەکەدا ببڕێت. لەگەڵ نزیکبوونەوەی مانگی پیرۆزی ڕەمەزاندا گرانکردنی شتومەک نیگەرانی هاوڵاتیانی شاری کەرکووکی لێدەکەوێتەوە و داوای لەلایەنە پەیوەندیدار